خدای گەورە و میهرەبان درود و سڵاوەت و ڕەحمەت بڕژێ بەسەر جانی پێشەوای مرۆڤەتی محەممەد المستەفا سەلی الله عەلەیهی وەسەلەم سڵاو و ڕەحمەتی خوا لێەوەی بەڕێز و بیناری بەڕێز لە هەر کوێکەن دەنگ و ڕەنگمان دەبیست و دەبینن خۆمان بە خۆشحاڵ دەزانین لە ئەڵقەیەک یاخود لە بابەتێک لە بابەتەکانی ئەم بەرنامەی هوێیدا پێتان شاد دەبینەوە بەڕێزان بابەتی ئەم ڕۆمان کە لە خزمەتانە عەرزی دەکەین و باسی دەکەین بابەتێکە لە کانگاو سەرچاوی قورئان و سونەت هەڵقوڵاوە و سەرچاوی گرتووە کە بریتیە لە بابەتی گەشبینی دینی ئێمە بریتیە لە گەشبینی و مژدە و خۆزگە و خولیا و خەون بۆیە ئێمە کە سەرنج بدەین دەبینین بە ملیۆنان کەس ڕۆژانە ئیش دەکات بەڵام وەکو زانایان دڵێن لە سەدا دەیان ناجیحن لە سەلادەیان سەرکەوتن بەدەستێنن هۆکارەکەیشی بەر لە هەشتێ دەگەڕێتەوە بۆ ڕادەی گەشبینی و فیقە و متمانە بوونی ئەم کەسانە بە ئیش و کار و پیشەکانیان لە پێناسی گەشبینیدا وتراوە هوە ئینشراح و قەلب الئینسان بریتن لە فراوانی و دڵفراوانی مرۆڤ و تەوەقع الخەیر و چاوەڕێی ڕوودانیشتی باش و هەروەهشتی ئومێدەوارانە و خولیا و خۆزگە و خەونەکارت بکەی بیما یەسمەعهو من الکەلام هەشتێک کە دەیبیستی لە قسەی خەڵک یاخود دەیبینی ئەمە پێی دەوترێت گەشبینی واتە ئینسان بەرامبەر بە کۆی خەونەکانی بەرامبەر بە کۆی هەنگاوەکانی بەرامبەر بە کۆی ئەو پلانێکەوە خۆی دایناوە لە مێشک گرتووە لە هەگبەی گرتووە چاوەڕێی خەیر و چاوەڕێی ئاراستەیەکی ئیجابی و جوان و ئەرێنی بکات اینجا لە ئیسلامدا پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام زۆر هانمان دەدات بۆی کە ئێمە هەمیشە گەشبین بین لە ژیاندا هەرگیز ڕەشبین نەبین بەرامبەر بە هیچ شتێک مەهمە خەونەکانت کەمێکیش دوا بکەوێ مەهمە شکستیش بخۆیت بوارە لە بوارەکاتدا نەخۆش بی زەواجت دوا بکەوێ مناڵت دوا بکەوێ پێغەمبەری خوا پێمان دەفەرمێ عەلەیهی سەڵات و سەلام لا عەدوە وەلا طیرە ئینسان ئیماندار نابێ بە هیچ شێوەیەک ڕەشبین بێ نابێ بە هیچ شێوەیەک بە چاوێکی شکست خوارد و بە چاوێکی ڕەشبینانە بە چاوێکی مات و مەلول و کەساس و کلۆڵی لە خۆی لە خەونەکانی لە هەنگاوەکانی لە ئایندەی بڕوانێ بەڵکو پێغەمبەری خوا سەلی الله عەلەیهی وسەلەم دەفەرمێ و یوعجیبونی الفعل واتە من سەرم سوڕدەمێنێ و زۆر موعجەبم بچی بە گەشبینی بە قسەی جوان بە خەونی گەورە بە هیوای گەورە بۆی مامۆستا حەسەن بەنا ڕەحمەتی خوای لێبێ دەیوت حقائق اليوم أحلام الأمس وأحلام اليوم حقائق الغد فلا تيأسوا وليس اليأس من أخلاق المسلمين ما هو حسن بنا ديوت أم راستقيناني أمرو أم واقعاني أمرو ديبينين هموي در أنجامو برهمي خون كانوا بلانا كاني دوينين خون بلانا كاني أمرون رودا وراستقينا كاني سبينين بويا بيغمبري خو عليه الصلاة والسلام هەوڵی داوە لە ڕێگای قورئانی پیرۆزەوە و لە ڕێگای فەرموودەکانی فەرموودەشتیرینەکانیەوە ئینسانی موسڵمان بنیاد بنێ لەسەر خەونی ئیجابی لەسەر بیرکردنەوەی ئەرێنی و لەسەر هەنگاوی گەورە و تەندروست و گەشبینانە بابزانی سوودەکانی گەشبینی چین ئینسان کە گەشبین بوو چی ڕوودا یەکەمی شت ئینسان کە گەشبین بوو تەندروسترا و هەروەها تەمەند درێژترە وەکو زانایان دەڵێن واتە هۆکارەکە بۆ ئەوەی کە ئینسان تەمەند درێژتر بێ اینجا لە ڕووی ئەو شتانەوە کە ئینسان تەوەقوعی دەکا بە خێر و بە چاکە بە ئاراستەیەکی ئیجابی و تەندروست بووی دەشکێتەوە بۆیە پێغەمبەری خوا عەلەیهی سەلاتو وسەلام فەرمووی ئین قامەتی ساعە ئەگەر هات وتیان ئەوە قیامەتە وەبی یەدی ئەحەدیکوم فەسیلە و هەروەها شەتڵە خورمایەک بەدەست یەکێک لە ئێوە بوو فەئین ئیستەتاع ئەن لا یەقوومە حەتا یەغریسەها فەلیەفعل فەرمیەکە وتیانەوە قیامەتە بەدەست یەکێک لە ئێوە چی هەبوو نەمامە خورمایەکە بوو ئەگەر دەیتوانی بیچێنێت با بیچێنێ و هەڵمەستێت دەی زانایان دەڵێن شەتڵە خورما چەندین ساڵی دەوێت تا پێدەگا بەڵام پێغەمبەری خوا سەلی الله عەلەیهی وسەلەم دەیەوێ ئینسانی ئیماندار مرۆڤی موسڵمان هەمیشە گەشبین بێ چکە تۆ خواهێکی گەورەت هەیە خواهێکی بەڕەحمت هەیە خواهێکی میهرەبانت هەیە خواهێکی یارمەتیدەرت هەیە سەرخەرت هەیە بۆیە ئیسان دەبێ هەمیشە
افکارەکانی بە ئاراستەی ئیجابی دا بڕوات. جا بۆیە بڕێزان ئیسلام سەرچاوەی بەختەوەربوونی مرۆڤە بە تایبەت لە ڕێگەی ئیمانەوە. ئیمان یعنی ئەمان، ئیمان یعنی سکونەت، ئیمان یعنی سەعادەت. بۆیە خوای تەعالا ئەفەرمێ ئەلەڤینە ئامەنوا وەلەم یەلبیسوو ئیمانەهم بێظوڵمین ئولایکە لەهوم ئەمن. ئەوانەیە کە ئیمانیان هێناوە، ئیمانێکی ڕاستەقینە، خوای گەورە ئەمان دەخاتە ژیانیانەوە، دڵنیایی دەخاتە ژیانیانەوە. بەڵام ئەوانەی کە دوورن لە ئیمان، ئەوانەی کە دوورن لە عیبادەت، بەڕاستی زۆربەی هەر زۆری ڕەشبینیەکان لە کەسی بێ ئیمانەوە سەرچاوە دەگرێت. بۆی پێغەمبەران سەلامی خوایان لەسەر بێ بە قەومەکانیان کاتێکە خوای گەورە ناردنی بۆ ئەنتاکیا، وتیان چی؟ قالوا طائركم معكم. فرمی ڕەشبین یەکەتان لە خۆتانەوەیە. ئەگەر ئێوە گەشبین بن، ئەگەر ئێوە هیوادار بن، ئەگەر ئێوە خۆزگە و خولیا و خەونەکانتان باڵا بێ و ئیجابی بێ و ئەرێنی بێ، بەرهەمی گەشبینیەکانتان دروێنە دەکەن و ئەی دوورنەوە. بۆیە خوای تەعالا دەفەرمێ طاها ما ئەنزەلنا عەلەیکە القورئان لتەشقا. ئێمە دەفەرمێ قورئانمان ناردۆتە سەر تۆ ئەی محەممەد سەلی الله عەلیه وسەلەم، و ئەی بڕوادارن و ئیماندارن، بۆ ئەومان نەناردووە کە ئێوە توشی بەدبەختی چارەڕەشی بن، بەڵکو بۆی بەختەوەر بن، بۆی گەشبین بن، نەک ڕەشبین بن، بۆی سەرکەوتوو بن، نەک شخس خواردوو بن. کەواتە دینی ئێمە، ئیمانی ئێمە، عەقیدەکەی ئێمە، پەیام و پەیڕە و پرۆگرامەکەی ئێمە بۆ ئەوەیە کەوا مرۆڤ بەرەو گەشبینی و هەروەها بەرەو سەرکەوتن هەنگاو بنێ و ڕێتەی بکات. اینجا ئیسلام هاتووە سەرجەم ئەو ڕێگایانەی یاخود ئەو ریتمانەی کە سەردەکێشێ بۆ ڕەشبین بوونی بابای ئیماندار، بابای موسڵمان، بۆ تاکەکانی کۆمەڵگا. دێ هەموویان دەقرتێنێ بۆی مرۆڤ هەمیشە لە گەشبینیدا بمێنێتەوە. زۆر جار ئینسان بۆی گوناهەوە کە سەرپێچی دەکا لە خوای پەروردگار تا سنوور دەبەزێنێ، شەیتان دێ دەڵێت تازە خوا لێت خۆش نابێ، بەڵام خوای پەروردگار لەم کاتدا دێ دەیەوێت ئەم ڕەشبینیە لە عەقڵ و دڵی بابای تاوانبار لادا. خوایەکی میهرەبان هەیە، خوایەکی لێخۆشبوو هەیە. هەرچەندە گوناهت زۆر بن، هێشتا میهرەبانی خوا زیاترە. هەرچەندە تەوبەت زۆر کرد دەبێ و شکان دەبێتە، هێشتا خوا قابیل و تەوبەیە، قابیل و تەوب. خوای پەروردگار تەوبەکان وەردەگرێ. بۆیە خوای پەروردگار لە شێوەی شنە شەماڵێک، ئایەتێک، فوسحەیەک، ئاهێک دەخاتەوە بەر هەناوی بابای تاوانبار و دەفەرمێ: قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله. أي أواني كوا سنورتان بزاند ولا تاوان داو وهروها زيادة رويتان كردوا، لا تقنطوا من رحمة الله، به ومبن لرحمة إخوة، إن الله يغفر الذنوب جميعا. خواي فردقا سرجم قناها كان دا بوشي، هر چنده گوره بن، هر چنده زور بن، هر چنده چندین توبه تشکانده بی، هشتا شیطان بی بلد جات تازم توبهش به دردی توبه کن رابردو در چه خواه چون لیت خوش ده بی. بلا خواه پرگرد فرمی این الله یغفر الذنوب. سر جم گناه کاند، سر جم توبه شکاند و کاند، سر جم حلا کاند، سر جم هنگا و کاند که با پیچوانه آراستی برو خواه چون و برو قبل نوتا. مادم هشتا توجیه جان لە جەستت داماوە و هەروەها دەتەوێت بەرەو خوای پەروەردگار هەنگاو هەڵگری، پەڕەیەکی نوێ لەگەڵ پەروەردگاردا هەڵبدەیتەوە، پەیوەندێکی سەر لە نوێ دروستکەیتەوە، دڵنیا بەلەوە خوای پەروەردگار لێت خۆش دەبێت. بۆیە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام دەفەرمێ: ئەتائیبو مینە ذەنب کەمن لا ذەنبە لە. ئەوەی کەوا تەوبە دەکات لە هەڵەکانی، لە گوناه و تاوانەکانی، وەکو ئەوە کە هیچ گوناهی نەکردبێت. بۆیە لە ئێستاوە ئەگەر مەبەستە بڕۆی بەرەو خوا و گوناهەکانت، زۆری تاوانەکانت، گەورەی گوناهەکانت تۆیان بەند کردووە و لێناگەڕن هەنگاو بنێ و بڕۆی بەڕێو پێشەوە، خوای پەردگار گەشبینت دەکا، هیوادارت دەکا، هیواخوازت دەکا و دڵخوازت دەکا بۆی بڕۆی بەرەو خوا. بەڵێ، بواری دووهەم کە ئینسان زۆر جار هاوسەران تێیدا بێ هیوا دەبن، بریتێ لە مناڵ بوون. جاری وای خوای پەردگار بە هۆکارە لە هۆکارەکان کە بەس حیکمەت و دانایی خوا ئەیزانێ، خۆی مناڵی دوا دەخات، درەنگ مناڵی پێدا، بۆ ماوەی مناڵی پێنادا. ئەم ژن و مێردە، ئەم هاوسەرە جۆرێک لە بێهیوایی، جۆرێک لە یەئس ڕوویان تێدەکا. بەڵام خوای پەردگار نمونەیەکمان بۆ دێنێتەوە لە قورئاندا کە بە هیچ پێوەرێک نابێ مناڵیان ببێت.
تمانیان لەسەری سەد ساڵەوە بوون بە پیرە مێرد و پیرە ژنێک کە ئیبراهیم پێغەمبەر عەلەیهی سەلامە و هەروەها سولەیمان پێغەمبەر عەلەیهی سەلاتو و سەلام ئەوانە هەموویان پێغەمبەرانێک بوون زۆر مناڵیان دواکەوت بەڵام لەگەڵ ئەوەشدا بێهیوانە بوون لەگەڵ ئەوەشدا داوای مناڵیان دەکرد ڕەبی هەبلی منە الصالحین خوای مناڵمان پێ ببەخشا کەواتە تۆی هاوسەریش تۆی خوشک تۆی برا کە زەواجت کردووە دکتۆرا و دکتۆری زۆرت کردووە هیچ عەیب و کەم و کوڕیەک لە هیچ کامێکتان دا نیە هەنگاوی تیبی و هەنگاوی هۆکارەکانتان گرتۆتە بەر بەس مناڵتان نابێت و تەنها خوا نایدا دڵنیا بەلەوە خێریتەدا و دڵنیا بەلەوە ڕۆژێک دەبێت ئینشاءاللا خوا ئەیدات بەڵام بەو مەرجەی بێهیوانە بی بەو مەرجەی نەڵێی پاڕامەوە خوا وەڵامی نەدامەوە نەڵێ ئەمە چەند ساڵە زەواجمە کردو مناڵمان نەبوو عەمر خالید نمونەیەکی واقعی زیندگی و ژیانی خۆی دەژێڕێتەوە کە لەگەڵ خێزانەکەیدا بۆ ماوەی دە ساڵ زەواجیان کرد و مناڵیان پەیدا نەبوو دەڵێ منیش ئەوەی کە پێویست بوو بگیرێتە بەر هەنگاوم بۆینا دەڵێ قەدەری خواوا بچوون بۆ حەج دەڵێ لە کێوی عەرەفات زۆر پاڕامەوە وتم پەروەردگار ئەم پێغەمبەرانەی کە مناڵیان نەبووە لە قورئاندا باست کردووە بۆیە باس کردووە بۆیە ئێمە بە قودوە سەیریان کەین چۆن مناڵت بەوان بەخشی لە کاتێکدا پیرن عەقیمن نەزۆک بوون بەڵام مناڵیش دەر پێبەخشین دەیخۆ من گەنجم پیر نیم دەیخۆ من نەزۆک نیمە و بە پێی پێوەرە تیبی و پزیشکیەکانی دەبێ مناڵم ببێ دەسا خوای بیتە هانام مناڵمان پێ ببەخشی وەڵاهی دەڵێت لە سەفەری حەز نەگەڕابوومەوە هاوسەرم تەلەفۆنی بۆ کردن وتی مژدەت لێبێت خوای پەروەردگار مناڵی پێبەخشیوین ئەهەم بەڕێزان بۆیە ئیسان ئەگەر مناڵیشی دواکەوت بۆ ماوەیەک نابێ بێهیوا بێ نابێ بە هیچ شێوەیەک بێتاقەت بێ نابێ بە هیچ شێوەیەک تووشی یەعس و بێهیوایی بێ اینجا ئەگەر لە تەنگ و چەڵەمەیەکدای ئەگەر کێشەیەکت هەیە گرفتێکت هەیە جەستەییە دەرونیە خێزانیە بپارێەوە لە خوای پەروەردگار ئەوە تا یونس پێغەمبەر عەلەیهی سەلات و سەلام پارایەوە فەرمووی فەنادا فی الظلومات پارایەوە لە خوای پەروەردگار وتی چی وتی ئەی پەروەردگار لە تاریکاییەکاندا وەرە بە هانامەوە وەرە بە فریامەوە فی الظلومات لە تاریکاییەکان اینجا خوای گەورە فەرمێ فەستەجەبنا لە وەڵاممانداایەوە وەکەشەفنا ما بیهی من ضور ئەو گرفت و ئەو قەیران و ئەو کێشە و مەشاکلی کە تیدا و دەرمان هێنا کەواتە تۆش لە هەر گرفتێکدای لە هەر مشکلێکدای هەر خەمێکت هەیە هەر خەونێکت هەیە دڵنیا بەلەوە خوای پەروەردگار پێتەزانێ خۆی یونس پێغەمبەر عەلەیهی سەلام لە تاریکاییەکانی سکیحوتا لە تاریکاییەکانی ژێر دەریادا پارایەوە خوای پەروەردگار هات بەهانەی خۆی نە تەلەفۆن هەبووە و نە کەس هاتووتە فریای خوای گەورە چۆن فریای ئەو کەوت بە دڵنیاییشەوە خوای گەورە فریای ئێمە دەکەی بەڵام بە مەرجێک ئێمە وکۆڵەی خوامان لەبیر بێ و بپارێینەوە بەڵێ بەڕێزان ئەو پەیوەندی وەردەگرین دینە وڵاتان چێمان لەگەڵدا بوو ئێوارت باش بە مۆساکیان باشتر بەڕێز بەیان خان بەڵێ ئێوارۆ باش بە مۆساکیان زۆر سوپاس بەیان خان مامۆساگیان نازانم تووشی دێ تاقەتیە بووم زۆر زۆر مەویز بووم لە ژیان نازانم چی بکەم دڵتەنگیەک ڕووی تێکرد داوای دوو ئاش خێرت لێکە مامۆساگیان بەڵێ بەیان خان ئینشاءاللاه تەعالا خوای پەروەردگار دەروی خێر لێکاتەوە بەڵام مامۆساگیان دایمە خۆ نوێژیش کەچی هیچ فەرامۆشی بە دڵم نایشە و نوێژەکەم نازانم چی بکەم زۆر بێتاقەت نازانم هیچ ژیانم نازانم زۆر لە لاتاڵ بۆ نازانم چی بکەم هیچ ئیشەکەم بۆ ناکرێ لەکێوە بەیان خان هۆکارەکەی وڵای دەمێکە مامۆساگیان ئەوە سێ چوار ساڵە هات ئەشتم بۆ دکتۆری دەرونی حەپەکە زەخۆم بێتاقەت مەکە بەڵێ بەڵێ ئینشاءاللاه تەعالا خوا پشتیان بێت وەڵامتە دەینەوە بەیان خان باشە مامۆساگیان دوعای خێرم بۆ بکە بە قوربان خوای پەروەردگار دەروی خێرت لێ بکاتەوە بە وێنەی دەروکردنەوەی لە یونس پێغەمبەر و سەرجەم ئەو پیاو باش و ساڵحانەی کەەوە لە خوا پاڕاونەوە و هاتوون بە فریای و وهروە کردوێتی بە قودۆ نمونەیەک بۆ ئێمەش بۆ ئێمەش لە هەمان دەرگا بدەین ئینشاءاللا وەڵامتە دەینەوە بەیان خان مامۆساگیان خێرم بۆ بکە موفقت کا بەیان خان زۆر بێتاقەتم نازانم ئارامە من نیە هیچ لە هیچ شوێنی ئارام ناگرم بەیان خان تەبعەن ئێمە ئێستا باسی ئەومان کردمە یونس پێغەمبەر عەلەیهی سەلات و سەلام
پنای برد بۆ خوا ئینسان ئەگە بە ساغ و بەڕاستی پەنای باتە بەر خوا ئیمانێکی کامل و تەواوی بە خوا هەبێ بە فریاد ڕاستی خوای پەروەردگار هەبێ بە دڵنیایە و بە تایبەت کوما و سەعید نورسیش دەڵێت کلیلی هەموو قوفڵە داخراوەکان لا ئیلاها ئیلا ئەنت سبحانك إني كنت من الظالمين. ما مشكلة دواء دواء بحق دواء بلى دواء دي شمنا كل دواء إتنا زعما الله من عني أو ببي كو دواء كار أنا ما توشون بي أنا كدن آهي أو أنا بير دائما أو أنا بير كيم ولا ميشكي خوما باش إن شاء الله بين خوما مدة دينا باش خوش كايزا كم ممنون ماما صايكيان ممنون عزيز خلا قل بەڕێزان بە نسبەت ئەوەی کە بەیانخان ئێستا وتی دیارە ئینسان بەڕاستی زۆر جار وەک چۆن جەستە نەخۆش دەبێ لەڕووی دەروینیشتۆ مرۆڤ بێتاقەت دەبێت و هەروەها کاتێککە خەونێکی دوا دەکەوێت کاتێککە شکستێک دێنێ کاتێککە نەخۆش دەکەوێت بەڵام وەکووتمان وەکو چۆنی ونس پێغەمبەر عەلەیهی سەڵات و سەلام پارایەوە لە خوای پەروەردگار وەدانی بەهاڵەکەی خۆی داهێنا چونکە بەڕاستی ما ئەسابا من موسیبەتین فەبیما کەسەبەت ئەیدیکم هەر نەخۆشیەک هەر ناخۆشیەک بە زۆری یعنی بە زۆری هەڵەکان ناخۆشیەکان کێشەکان ئاریشەکان جەستەییەکان دەروونیەکان خێزانی کۆمەڵاتیەکان بەڕاستی خۆمان جاری وایە سەبەبین چونکە خوای گەورە دەفەرم فەئەهلەکناهم بذنوبهم ئێمە کاتێککە خەڵکێک دووچاری لە ناوچوون یەک کێشە و گیر و گرفت و بەڵاوی دەکەین بەهۆی تاوانەوەیە یاخود بەهۆی کەمتەرخەمیەوەیە یاخود بۆ تاقیکردنەوەی خوای گەور دەوێت تاقت کاتەوە خۆ ئیمانەکەت تاشوێ بڕدەکات تاشوێ سەبرت هەیە جا بەنسبەت بەیانخان و هاوشێوەی بەیانخان کەسی کە بڵێن بۆ نمە زەواجی دوا کەوتووە نابێ بێ هیوا بێت چونکە دڵنیا بەلەوە خوای پەروەردگار تۆی لە بیرە خوای پەروەردگار تۆ دەبینێ سەمیعە عەلیمە دەنگ و نزە و ناڵەکانت دەبیستێ شارەزایە بەناخە چیت لە دەروندا ئەلا یەعلەمو من خەلەق وهو اللەتیف الخەبیر ئایا خۆی پەروەردگار ئاگادار نییە بە دروستکراوەکانی خۆی بەتابێت ئەوەی کە لە ڕاز و لە سینەتدایە و هو علیم بذات الصدور خوا ئاگادارە ولقد خلقنا الانسان ونعلم ما توسوس به نفسه خوای گەورە ئاگادارە بەو خەیاڵ و خەتەرەتانەش کە بەدڵت دادێ بەڵام پێویستە لێرەدا بەیانخان و هاوشێوەکانی بێت چی بکە لیستێک بنووسێت پەڕەیەک بێنێ بڵێن بام بنووسێ من بۆ بێتاقەتم هۆکاری بێتاقەت بوونم ئەگەر تەخیربوونی زەواجە تەخیر بوون بەڵێ ئەم تەخیربوون ئەگەر خۆت سەبەب بووی لە ڕابردوودا لە مەودوا هەوڵ بدە ئەم خۆت وەکوڵ ئەم سەبەبە لەسەر خۆت مەهێڵا واتە خۆت گەر سەبەب بووی لە دواکەوتنی زەواجەکەت ئەم هۆکارە لادا ئینجا دەمێنێتەوە سەر قەدەری خوا خۆت تەسلیمی قەدەری خوا بکە خۆت تووشی بێشەرعی مەکە ڕەشبین مەبە گەشبین بە دڵنیا بەلەوە تەفاءلوا بالخەیری تەجیدوه دڵنیا بەلەوە خوای پەروەردگار بەرهەمی گەشبینیەکەت دێنێتە پێشەوە بەڵام لەگەڵ ئەوشدا پارانەوەی زۆر گرنگە وەکو ئێستا دێینەوە سەر تەواوکردنی لا ئیلاها ئیلا ئەنتە سوبحانەکە ئینی کونتو من الظالمین بزانین چ ڕازێک و چ نهێنیەک و چ ئەسرارێک لە پشت ئەم چەمکە پیرۆزەوەیە کە بۆ تەکلیلێک بۆ ڕزگاربوونی یونس پێغەمبەر عەلەیهی سەلام و سەر جەم ئەوانش کە بە وێنەی یوسف پێغەمبەری خۆ عەلەیهی سەلاتو سەلام لە گیر و گرفت و ئاریشە و کێشە و مەشاکیلدان بەڵە فاتمە خان مان لەگەڵ دا لە هەڵبجەوە فاتمە خان بەڵێ بەڵێ بەڕێزان دیارە فاتمە خان پێنی پچراوە وتمان یونس پێغەمبەر عەلەیهی سەلات و سەلام فەرمووی لا ئیلاها ئیلا ئەنت هیچ پەرستراوێک نییە بە حەق شایستەی پەرستن بێت تەنها تۆ نەبێ ئینی کونتو من الظالمین ئەی پەروەردگار خۆم بووم لەستەم کاران یعنی خۆم هەڵەکانی خۆم هەنگاوەکانی خۆم تەسەرروفی خۆم تاوانی خۆم هەنگاوی خۆم منی برد بەکوێ ئابم شوێنە چونکە یونس پێغەمبەر کە پێغەمبەری موسڵ بوو نەینەوا بوو عەلەیهی سەلات و سەلام بەبێ پرسی خوای پەروەردگار قەومەکەی بەجێهێشت کاتێک کە بەدەم یونس پێغەمبەرەوە نەهاتن گەلەکەی جێهێشت کە گەلەکەی جێهێشت بەبێ ئیزنی خوا فەظەن ئەن لەن نەقدیرا عەلەیهی وای زانی کە بۆی هەیە بەبێ پرسی ئێمە بڕوا بەڵام چونکە بەبێ پرسی خوا کە پێغەمبەری خوایە خوا کردێتی بە پێغەمبەر بەڵێ کە بەبێ پرسی خوا ڕۆی خوای پەروردگار خستیە ناو تاریکاییەکانی دەریا و سک و سکی حوت و نەهەنگەوە بەڵێ حەلیمە خان لە سلێمانیمان لەگەڵەوە دەگەڕێین لاتان ما
ماما صايقين، السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. ماما صايقين، برسالكم أبو ماما صايقين. فرمو حليمة خان. أما الدرباري خشكا كم الله يكريكم هيا، كزارو بارك دزا بنجلا كاني أشوم يا بينجا زاريا دوستو فنجايك شتيكي أمينيتا ويا بيرم أتشبية موا، صرفي أكم بو مالكا آيا من قناح باربم. أم بولامك ميلا برزة. بالي أم دوستو فنجايك دميني هيشيا؟ هي كوراكايتي. هي كوري خوي؟ بالي بالي. كاتي كلا سيدا زي دميني؟ كجلا كاني بو أشوات يعني بابلين كجلي بو أشوات بيري أتشبيات ويا شتيك صرفي أكا بو مالكا. بالي هرب. بالي بابدانم قناح باربم. هل ليك مالي جان طبعاً؟ بلى بلى كركي يستأجني نهنا وعصر جرينا كردو. زور باشا حليمة خان إن شاء الله ولام تدينا وافق. باشا كم ما مصيّق. موفق بيا أخوا. بلى برزان. وثمان كيونس ببي برسي خوا ببي مولد ورقتن لبروردگار نينواي جيش كوتناو درياوا خواي بروردگار شيء مسخر كت حوت يكي مسخر كت كب كويتنا أم حوتوا هان سايكم برزان. هیچ تیغلم گردونه دا به قدری خوارونه دا وما تسقط من ورقه ولا حبه في ظلمات الارض ولا رطب ولا يابس الا في كتاب خو اقداري هميتي يقبل كقواكش كذا وريت بتهبد عبدك كذا بارته الاخوه ان الله حي كريم يستحي من عبده اذا رفع يديه ان يردهما صفرا خائبا صفرا خائبا ذا فرمي خوي بردقار شرم دکه لبندیک دست بر اسکات هوا بپاره تو ولخوای پرودگار با گرفتی چی با رازی چی با خونی چی با ناخوشی چی با مشکل و گرفتی چی نیت بدمی هوا اما لخوای پرودگار فرمی خوا شرم دکه ام بندی دست بر اسکات هوا و هر وها ببی ولام دانوا ببی جیب جیب کردن دست کانی بگره تو بولای نزیر خان من لگل دای لبازیم دکارین ولاتان نزیر خان بله. بویا یونس پیغمبر علیه الصلاة والسلام دپاره تا وادا. طبعاً زنان دلند که چون ناو سکیحو تا و، اما جورتین گشبینی تداه. اگر لسه زن فرادی دای، اگر لدوخ یک دای کستی ادناگا، نه زنی چون شرح حالی خود با خالق بکی، با دکتر بکی، با کسکار بکی، با هاوستر بکی، با دایک بکی، با باور بکی، دل نیا بلا و خوای پرودگار لیت اگات. ازانه چی تیا؟ ده زانه گرفته چیا؟ ده زانه خمت چیا؟ بلام و بلوناهم بالحسنات والسيئات خواه تاقی من دکاتوا بچی؟ بخوشی؟ بناخوشی؟ بساغی؟ بناساغی؟ بدولمندی؟ بهجاری؟ ببیکشی؟ بکشداری؟ بو چی؟ بو ایم ببو من درکی آخو تا چند خواهی گورد ایم درخا لمیدان واقع و عمل دا آخو ایم تعب دیکین و چند دفی قومت مانه من بخواه پروردگارا اینجا لا اله الا انت ای پروردگار هیچ پرستراونین شانی پرسترمن جگل تو سبحانک پاکو بیگردی با تو اینی کنتو من الظالمین من خوم ستمم لخوم کرد که هاتو ما ایرا که کوتو ما ام واقع ناخوشتوا کواتا دوخ ناخوشکان دوخ دوزخ آسایکان بر لو ایم لوم ایش کس کن بر لوم ای خوم هم کنی چاک برابر دی خوم هم جارینوا بالله كاك محمد لك لار مالك الضياء السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته ماما صايجان زور سباس كاك محمد جان سلام عليك ماما صايجان زور في اسمان هاو دعاء خير بو الزواج جن جيكم سن صابت هاو لدم هالشي ادم زواج نابي لخصمتي بالله كاك محمد جان كاك محمد تمنى تشونا تمنى بسو دو صالة بيستو دو صالة ای باشه زاره گنجی خود باشه. آواش خیلی. دعای خیر من زود زود تیسه. انشالله دعای خیر و ری خیرش پشان دادیم با اذنی خوا. انشالله سلام دیا خدا. بزرگی کار محمد جان. بله وطمان تماشای اصحاب پیغمبر علیه الصلاة والسلام نورین ترین جیل نورین ترین تویش پاک ترین جیل که شرافتی و ریزو پلوپایی ها ولی پیغمبریم پیادره و صلی الله علیه وسلم لحد خوادنش کند لبره و یک سنوری خوادنش کند یعنی هر کسی سنوری خوادنش کند با چاوری او بخوابی هنیت و سرخط از دانی ما مثلا نرسی باید دلالتی چی؟ باید دلالت زلی مهربانی دلالت کمالی لقطابیانم هبون دوچاری چی هاتن؟ دوچاری بلا هاتن
بالا مزانی بو دلیل لبر اوی وازیان هنر لدعو بانگواز وازیان هنر لبلاک نوی پیامکانی نور دلیل امانه خواهی گر همویان تاقی کرنوا هر یکی بجوری بوی بینو سرخد بالا که کامران من اگل دایا السلام علیکم و علیکم السلام و رحمت الله که کامران جان باشی ماما سایبارش هر بجی که کامران جان بسیارک زحمن نبید جان اما الانه نو شر بعضی که برجی کمپانی اگه این دانه و کمپانی آسیا سلو کور رکو ام برجانه دانه و بله آیا پارکی حرامه یا حلاله چی قربان جان زحمن نبید؟ برجی شبکه آسیا سلو شبکه انترنت و اشتر بله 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 ابی پارکی حرام بی حلال بی دست خوش بی اخوان لخدمت اینجا نکن دست خوش اصلا کواتا ایسان جمعو سعید نورسی پیامی که دانه و بنای پیامی زلی مهربانی یعنی جاری و اخوای پرگر نخوش دکا کشه که توشکا بای بی و سرخط بای محتاجیتی خود پیداویستیتی خود با خوا همو درگاه کندی داده خود جاری وای بای هاور که تا آسمان بای هاور که تا خوا بای رگای خواب دوزی تا و جل جلالو بای بی تو سر راست شقام او اهدین سراط المستقیمی که روجانه ایمان دارن بلای که محفده جروا دلین کواتا هر کاتیک خوای پرمرگاد دوچاری کشیشی کردی بای ام کشیو لخوا نزیگ بوی او اما محنت نیا اما منحیا اما زحمت نیا اما رحمتا اما شقاوت نیا اما سعادتا بله لانه خان من لگل دایا بله بله لانه خان جوانه خان جوانه خان بله سلام علیکم ماما سایگان علیکم سلام و رحمت الله جوانه خان ماما سایگان من شونیش دکم بس بیر متی و ترکان بکم شونیش دکی؟ بیر متی و ترکان بکم بله بله بیر تا چه؟ اره والا بیر متی تا بس این شو بلی و ترکم کردوه چند شوی کنم کردوه جوانه خان شونیش دکانت پیش خوتن دکی یا دوای خوتن؟ والا نساعت دوه حلاصم حتا نیش دانی نخومو ای بو بیرد دا چیت؟ والله بیرمت چیت، جاری وای بیرمت چیت باشه انشاءالله باشه ما مستقیان فحتی کشم هیاهی ویروز دعای دعای خیر لیتم دعای خیرم بو بکی بس سرچاو استا انشاءالله لمیانه باز کردنی بابتا کمن و تاو کردنی خواب پشتیوان به آهو هناسو هیوای و گشبینه چی باش خواب پشتیوان به بوتان دیت و بم هویش و شیفای عاجیل پروردگاه بود ده امین اجمعین خواهی لگل همو بسلمانی کار انشاءالله خواهی سر خواهد لگل به جوانه خان بله برزان وطمان هر کس یک دوچاری زحمتی اکاد گرفتی اکاد بلای اکاد معنی اونی که خواه رقیلیتی معنی اونی که خواه غزبی لهم کسا گرفت و بگره با پیچوانه و ربما منعک فاعطاک جاری و خواه پروردگار شتیک لیده گریتا و منالت پینا بخشی بونمونه توشی زرر یک دبی خوش تو بیسیکلت دستانی توا نخوش دکوی امانه دبنه لینکیک دبنه هوکاریک دبنه ریگایانیک با بردنت برای خواه جل جلاله کواتا بو برحمدیان نه ایخو خسارت اونی انسان لروی دنیا و ایمادی و خسارتی لیب کوی خسارتی اوی که انسان لروی ایمانی و خسارت که ریگای دینی بزرکا پیوندی لگه پروردگار بپچره و بپسه لسر حسابی هل چنین و هل بسنی پیوندی کانی تری این زبر زن بواره کتر لو بوارانه که وا انسان خری که دوچاری به هیوایی دیه و کوست جوان خاموتی بابتی نخوشیه بر زن خواهی پرودگه مروف نخوش دکات اینهو هو اضحک و ابکا خواهی پرودگه خلق دخاته پیکنین هر خواهش خلقی دخاته گریان خواه و اذا مریض تو فهو یشفین اگر نخوش بوم هر خواهش شفادر بله هو کارکان بگره بر فحصات که سدانی پزیشک بکا بلام لپشت همو یو چه بلام لپشت همو هو کارکان او چه شفا در الله جل جلاله بوی مهما لار حالت و دوخه کی سختی نخوشی دای ایوب پیغمبر بینه بر چای خود ام پیوند ور دگرینو بابتا که ما تاو دکه این درون خان لکلار درون خان لکلار لا ماما خان و علیکم السلام درون خان من بسیار رکم نتانیم فرمو خوش کاری زکم أنا شو لخوم دا كرتون سيبوا نيوي كرتون سيبوا معناه بخونه أتعلم جدا
بله قشت سپی بوله خودا. بله. بله بله انشالله ولام دادین و درون خان باشه. باشه خواهد لگم. خواه موفق که خواه. بله برزن. عثمان ایوب پیغمبر علیه السلام نخوش نخوشیک به همو پیورکانی پزشکی امرو طیبی امرو نه به چاره سری هبه. بله خواهی گوارد فرمی و ایوب اذ نادا رب انی مسنی الضر و انت ارحم الراحمین. کاتک ایوب پیغمبر پارای ولا پروردگاری و تی ای پروردگار من دو چاری خسته و نخوشی هاتوم. هر توش مهربان ترینی مهربان کانی. خواهی تعالی فرمی فاستجبنا له و کشفنا ما به من ضر. ده فرمی هاتین بدمی هوا ولام من دایا و لو نخوشی کتی داو در من هنو شفا من بونار. ده او کسانی درد دارن ای او کسانی بی قرارن ای او کسانی نخوشی بی چاره کردون ور پیامی بیمارانی ما موسا نرسی بخوینه و شفا در هر خوایا خواهی گوره دی هیوه تو بگر ریو بولای لی بو پاره تو سوزده بو ببای دستکانت برزکی تو بولای خوا اگر نه هیچ نخوش یک نیه شفای نبه ما انزل الله دا ان الا انزل له دوا هر چی درد یک هیا خوا دای بزندو درمانیشی بودا بزندو بلام حتا درمانکه ادوزی تو یک دو همیش دبه لپشت خوکارکان پشت بخوا ببستی و گش بین بی پیغمبر صلی الله علیه وسلم سردان عربی شکرت نخوش بو پیغمبری خواه فرمی کیف تجیدوک صلی اللہ علیہ وسلم فرمی حالت چونه و چیا لا بأس طهورون انشاءالله فرمی هیچ نیا انشاءالله ام نخوشیت گناه دبا پاک تکاتوا ایجو تی قلتا طهور بل هی حمن تمور على شیخ کبیر تزوره القبور و تی ای پیغمبری خواه سلام تو دلی اما پاک کرویا نا بخوا ما پاک کروانیا نخوشیک کل پیسندو بسر اختیاریک دا اینجا دیبا برو شوی دیبا برو گور پیغمبری خواب فرمی فنعم ایذن مادم تو اوان در رجبینی برام بر بنخوشیکت که هل ناسی توا کواتا نخوشیکت دبیتا وی لنو چونت یعنی ای نخوشکان گشبین بن خوا شافیا اللهم رب الناس اذهب الباس واشفی انت الشافی لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما بلاي پروردگار هر توي شفاء بخش هر توي نخوش نير هر توي شفاء در هر توي دل بخم دلان بخم دكي هر توي دلان شاد دكي هر توي هجار دكي هر توي دولمن دكي هر توي د صلات دي هر توي د صلات د سني توا هر توي جيان ادي هر توي جيان د سني توا كواتا دبي هميشه ايما گشبين بين بوی خوای پروردگار قرستین نخوشی در قرآن دا باز که دوا که ایوب پیغمبر علیه السلام تناند خیزانه کهیشی لی بی طاقت بو بو لی بی هیوا بو بو بلان پیغمبر ایوب سلامی خوای لستر بی هیوا نابد بویا با هم خوشکت جوان جوان خان بی هیوا نابد و هم بیان خانیش لخوا بی هیوا نابد بپارنو لخوا لا اله الا انت سبحانه لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين زهر بلين ببارنا والأخوة جل جلاله وهروها أميد مام بخواي بردقال هبي إنزا برزان دكتور طارق سودان قصير كجواني هيا ضليبو سر كوتيني مروف لهر بواريك دا بيو سيمان بچن بس يشتا يكم رغبت تو دبي الرغبت تبتنا لدين دارج دا دبي إنسان رغبتي هبي اینجا ده به گشبین بیه، اینجا ده به تواناو فرصت و قدرتی خوی بخاطه گر و حتی اگر نخوشی، اگر زواجا، اگر گرفتی کتیا، هرچی لطوانه ده بیخه گر بلا ما بزانه لپشت حکار کانه و خوای پروردگار هی جل جلو کشفا دره که درو کرویا و من یتقی الله یجعل له مخرجا اوی لخوا بترسی، بگره تو بولای خوا لدرگای گنجین نبراوکانی خواب ده گنجین کانی پروردگار بیسنورن نبراون دولمندن لبنهاتون خواه دی بحاناتو خواه خواهن فضلا بپارو لخواه پروردگار بله برزان ایساش دین سر والله می پرسیارکان بین خانو تی درونم زور ناشاده
هوکاری کی دو کار کنه وای که خالقی کی زم رد کرد تو هاتون بو زواجو بو افسرجیری بالام شوم پی نکردم خوشگایی زکم بله بیگمان یه شغل هوکار کنه دو چربونی مرف با قلقی و اکتئاب و خاموشی بریتی لاد باری کمالاتی بوی لم جانی بوا پیوست تو هوکار کنی دو کوتنی زواجت لادی پش با خواب باستا اگر کسی که هات دخوازید لاخلاقی لدینی راضی بوی وقت پیغمبری خواهد فرمودن فضایی بیجو هو هم بیدن باشو هم میوشوی پیب کنه خوشکان بوی هر کوریک هات دخوازید تماشای سرد سامانی بالای برزی جوانی کی شهاده کی سیاره کی قصر کی مکا اینجا چایوش لحرام نبید چوکا والله گناه مروف دور دخاته لگشتن بما بست و تا انسان کتاوانی کت ام تاوانا دبیت سببی دور خسنوی خونکت تشبیه نکا ولی اللہ المثل العلا لدنیا دا اگر کسی لمسول یک نزیک بی بو اندازه که او کسی لبرپرس یک نزیکا اگری حد ندی خون خولیاو جی بجی کدی دا خوازی که لیم برپرس و بالا دستکاو جی بجی کدنکی نزیک ترا دی توش تشبیه نکا حتی لخوا نزیک تر بی حتی لخوا لگه خواه پیوندی دا آودان تر بی گرم و گر تر بی خواه زیادتر ده بحانات و باو مرجی چاو لحرام نبی و بحرام داوی زواج نکی لرگای حلال و بای برو خواهی پروردگاریش بود آسان نکرد بای خوشک عزیزکم توش به طاقت مبا پیدوانه به درگاه داخره و برود دا پیدوانه به دنیا تواو نه خواهی پروردگار چندین پیاو هیا چندین کر ریا لخوشک و لکسی چی وقتو دا گرد و کشن زنابی شد، مبسته بگیت مالو حالی خود لگال کسی چی، هاوتا و هاوکوفی خود دا. اینجا حلیمه خان و تیم ما مصایبرس من کرکم هیا، اگر زلکانی بوب شوم لزلکانی دا پارک جیب میانه 500,250 ایا محرمه یا حلاله؟ بیا گمان مالی کر و پیغمبری خواست ازم فرمی، انت و مالو کلی آبیک. طبعا کرک چو بولای پیغمبر صلی الله علیه و آله پیغمبری خواه صلی الله علیه و آله بردام باکم دای پارم لیده که پیغمبری خواه فرمید زد تو چیت تو خوانی چیت تو انت و مالو خود و مالو منالش دمو ای دای کو باکتا بوم نتی بستر دادا که پیویستا بدمی او بچی یارمتی بدهی کواتا توش او پاره که جده بین 250-500 خواه پاداش داتا که لم بچوکی لهم کم لم کم پاره دا پرسیتا و من بلگر است ایمانت بلام هر احتیاط پی بله بله وشته که در جیفان داد جمابو وام لکت احتیاط پی بله اگر نمادم لگ مال دان اصل وقتو پر بدید چون که باقی دایک بازوری پر ادنا منال کنن اولاد کنن بله مگر او منالات و کلای خوانی کارو کسبت و تجارتی خویتی آو جازا پاره که در جیفان و باخال داد جدمنه با احتیاط پی بله بله او پرده که در جیفان کد دابو آو با مال کد مصرف میکش. اینجا که محمد لکلار و تیمام استا تمنم 22 ساله هرچند کم دلم دانام از دیو زواجم بو حاصل نابید برای برزه کم یکم الحمدلله تمنکت زوزو تمن گنجاوا و بگری استاش هندی لزانانی بواری درون ناس کم الله ظل ام زواجا لم تمنه دا باشنی و باشا بلای کم بگات 25 یام بالاتر بلام ایم دلین به هیوام با و هر وها زور مرجو شرط و شروطی شید نبی چکا منع احمد قطان كتابي شي بناوي سري للغايه الله يكرك هاد بولام وتي قربان دمي زواج كم شي باش بو بينا ظلم جوتم زور باش بلام مجد زور نبي تي والله دمي شهاده دار بي تشاوشين بي قز زرد قجي زرد بي بالاي برز بي وتم زو والله برا جان تيتر وتي اگدانيش تو ابزاني با بي وي اگر بيدن بو ابزاني بي دكاني و یا خود آبزنان قصد که اول حاضر هندگ مواصفاتی بود و توی والله برای اوی کتود یا لیلم که و کبی زوی دانیه لسر زوی نیه توی اینجا تماشا خویشم که والله بخوی اما دبر چاو نبو ام همو مطالب و دعواق کاری و دا خوازی برزانشی ها بون بویا دبی انسان واقع بین بی خود بناسی خود چونی لروی مادیه و لروی معنوی و لروی جمالیت و لروی بالات و لروی بنمالت و چون که انسان جاری و اگه دعوای شتیه چی که دواقعی نبو دوای بخراب از درون دادش که توا توشی خموچی و یعسو به هیوایی دکا بویا واقع بین بل زواجه کت زور برز مروانا خود چون دناسید اوهاش بروانو اینجا اخلاق و دین پیو بکا با پیور بدرجه پاشم بروانامو ثقافه و بنمالو مال امانش
اگر بو فبها و نعمت باشتر و اگر نه بله اینجا جوان خنوتی ما وانسا من شو نویش دکم بله میترکانم بیده چه بو او کسانه که و هاشیوی جوان خان شو نویش دکن خوالیان قبول کات بیگو من سنتیش پیروزا و باشترین و پیروزترین سنت و عبادت دوای نویش فرزکان شو نویش بای وا باشه اگر بیرد ده چه پیش خوتن ویترکانت بکا بای اگر خبرت بوا شو نجکانت بکی دوباره مکو ویترکان و اگر خبری شد نبو ویترکانت کردوا اما رگات ساره چی باشه و پاشان لو کاتش ده کال دستی بوا شو نویش بپاره و چون که او کاتا کاتی جیرابونی دعاو نزاو پارانو کاتا خوشک جوان کوتت ویروس یکم هیا دعای خیرم بکا انشاءالله و تعالی به هیوام با گشبین با خواهی گورا فحصات و انجام و نتیجه پشکلی نکاند ایجابی دل خوش کرده بن اینجا درون خان کتا پیوندی بو کوتی من لخو من قشم سپی بوا قش سپی بون زانانی معبیر و خونزان دلین بریتی لوی قار بریتی لرز بریتی ل پیدابون حرمت و رز و شکو رزی زیادتر انشاءالله و تعالی خونکت زور پیروزا و زور جوانا بله بله اینجا که کامران بیرمان چوالایم بیدونی که کامران و تی ما مستا او برجانی که دادن رین برجی کورکا آسیایا هر کاملیم کمپانیانیا طبعا بله امانه لأصلا لخزمتی اتصالات و پیوندی دان بو خواه مباحن حلالا واتا تجارت و بازرگانی که بمرجیک خیانتی دادن کری بونمونا وحدنت زی بونمونا و هر وها پابند به بو وعدو بلینانی که و بکریارکانی خوید داد بله الا اگر هاتو و کولی لسر لناو مالکان دا سلبیاتی به و هر وها بو تندرستی مروف خراب به لوکاتان دا باشه حکومت لرگای وزارت روشنبیری و یا خود وزارت گواسنو و گاندر و اتصالات کان و لم رگانه و بیت امشوینانی که و لروی تندرستی و پخشکانیان و هر و شبکانیان تور عنکبوتی و پیوندی کانیان کاریگری سلبی و خرابی دبی بوسر تندرستی میشکو عقل و تندرستی درونی و هر و جسته خلق و باشلم کاته دا بیگوازیتا و بودر و چکو ام پخشانه الان براسی سلبیاتی زور زوری هی و باشلم کاتانه دا که بسلبیات شکایه و شرعن پیویز دبیت آم برجانه بگوازینو با دروی شهر با آی خلق زیان بار نبید بله ولی روی مادی شوا پیویستا هر وعدو بلانه که داری بخلکا لاستی طموح وعدو بلانه کانی خویان دابن لکاتی پخشو خسنگری بواری ایشو کارکانیان او کاتا مباح و حلال و دچتا چوارچوی و احل الله البیعه و حرم الربا خوای گورا کرن فروشنو بازرگانی به هر شی واضح بی حلال که دو مادم ریبای تدانیه مادم سونی و مادم استقلالی خلچی تدانیه و مادم زیان و ضرری با خلق نیه بله برزان بابتا که من زیادتر حال دگره و اروها جباسی قصه زیادتره بلام لبر و کبلای کمی که تو ماو با اونده اکتفا دکین امید دکین انشاءالله سود یک من با خومن اینجا به ایوی برزیش گیانده بید و پاشان خواهی پروردگار دا خوازیو خونو خولیاو شیفای سرجم ایوی برزو بینر و هر کسی که گرفتو بلاکی خواهی گورو گرفتو بلاکی لسر لابد شیفای نخوشکی بداد و رو خوشی و سعادت و سکونت و آرامش و اقره بجارتا با ناق و دلو درونتان و با مالکانتان و روها با سرجم علاقاتو پیوندیکانتان و صحت و تندرستیشی باش جیانو زندگی بکنی انشاءالله با من دازیاتی نکوتایی هم بابتش من هم ملاکتان بخواد سپیرین سپرد امانتی خوابن و سلام علیکم و رحمت الله و برکاته